صحابەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم هیچ کامیان عالمی گەورە نەبوون، خوێنەواری گەورە نەبوون کە خەڵکیان ڕاکێشاو هەموو دنیان هێناوەتە ژێر چەتری ئیسلامەوە. ئێوە بیتانەوە نەکرێت و ژیانی سەحابانتان نەخوێنێتەوە، پێغەمبەر صلی الله عليه وسلم خۆی نەخوێنەوار. ئەوانەی لە چواردەوری هیچی نازانن قەڵەم خەنە سەر کاغەز. پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمێ نەحنو ئومەت ئومیە، ئێمە ئومەتێکی نەخوێنەوارین، حتا حساب نازانین. ئەفەرمێ بە مانگ ئەڵێن ئەوانە ئەوەندە ئەوەندە مانگ دا بیسی ڕۆژە تێگەی، یعنی ئەڵێ ئاوە حسابەکەین. باشە، ئەم هەموو عالەمە، ئەم هەموو خوێنەوارانە، ئەم هەموو دەوڵەتانەی فارس و ڕۆم و حەبەشە و هی ئەو سەردەمانە و دوای ئەو چۆن قەناعەتیان کرد؟ والله گوڵە جوانەکان بە قسە و دەمەدەمە و مناقەشە و بەنووسین و بەمانە نەبوو، هەمووی بە ئەخلاقی جوانی پێغەمبەر صلی الله عليه وسلم و ڕەفتارەکانی بوو. ئێوە پێشەوەی بتانوێت خەڵک بۆ ئیسلام ڕاکێشن، بەدەم بە ڕەفتار و بەکردەوەکانت خەڵک ڕاکێشە. بەو خوایە کە چوویتە ماڵەوە لە ئەوەڵە دایک و باوکە ڕۆحیەتی ئەم کوڕە بۆ وای ساوەستی کرد سەری کرێت سەر مزگەوتوانە ڕۆحیان بردووە. تۆ بڵێ ئەمە خەریکی شتێکی خراپ نەبێت، تۆ بڵێ هەڵی نەفریوێنن، تۆ بڵێ نازانم چی بۆچی دەرزی قورئانە خوێنێ، چی بۆ مزگەوت، ئەگەر بچی بۆ شتێکی کە زۆر خەفەت داخوا کە چی لەوایە نەترسێ. بەڵام چەند جارێک کە بینیت ئەم باوکی کاترسا و پێی ناخۆش بوو، سەیری کرد کوڕەکە یەتۆ ئەم جارە بۆ ماڵەوەکو جاران نییە، ئەڵێ سەلام و عەلەیکوم باوە گیا چۆنی، دایە گیا چۆنی، دەستی باوکی ماچەکە، دەستی دایکی ماچەکە. باوکیان هیچی پێویست نییە، باوکی ڕاتە دەرەوە نەعلەکەی بۆ دانێ، پێڵاوەکەی بۆ دانێ، دایکی تینوێتی ڕاکە پەرداخە ئاوی بۆێنێ. ئەمە کوڕەکەی منە، ئەمە کوڕەکە بوو کە ئەو پاڵی ئاوی دایە ئاو بێنە، ئێستا ڕاکە ئەو ئاو بۆ منێنێ، ئەڵە دایە گیا فەر و بخۆرەوە. باوکیان لە خزمەتە کابرا سیرەکە کە ئەم ئەخلاقە جوانەی تۆی لە تۆ بینی، ئەڵێ ئەی ڕەحمەت لەو باوەسای کە تۆ فێری ئەمەی کری، ئەی ڕەحمەت لەو مەلایکە لەو مزگەوتەیە، لەو مزگەوتەشی کە تۆ نوێشتی تیاکەی. ئەخلاقی جوان و ڕەفتاری جوان خەڵکەکە و بۆ کەسبەکە، ئەمی بە شاگردێ لەو دوکانە باوکتدا دەرێ. کابراوە خاتە جە تاقیکردنەوە، دائمی خوای لاچاوێکی لەسەرتە، تازە هاتووی بۆ بووی بە شاگردی دوکانەکە، زامی چم لێ نازێ، زام درۆم لەگەڵا ناکەس. چەند جار تاقی دەکات و کە تۆ زانی لە فامو فلتەرەکانە دەرچووی، ڕازگۆیت، لە ملێ بەند درۆ ناکەیت، هەرچی بێ بەڕاست ڕوانێ لە ئەگەر سەری خۆتت یادا نابێ. کابراڵی بە قوربان و بە ساقیب شتی وام لەکوێ دەسەکرد؟ بەس ڕەفتاری جوان و ئەخلاقی جوانتان ئەو خەڵکە بانگەکا بۆ ئیسلامەتی، بە زمانی لووس و بە قسەی لووس و دانیشی بەڵگەی نازانم ئەڕستۆ ئیفلاتۆن بۆ خەڵک بێنی، تۆ خەڵک بۆ ئیمان نایەنێ، خەڵک ئەڵێ قسە هەزارە دوانی بەکارە. ئەم هەموو مامۆستا ئاینێ وتاری جوعایە، ئەم هەموو خەڵکە وتارەیە، یا ناچێتە گوێ یا کە چوو ئێرۆ لێوێتە دەرەوە بۆ، چونکە ڕەفتارمان نییە، چونکە کردەوەمان نییە، چونکە خۆمان بە عەمەلی جێبەجێی ناکەین. هەرچێکمانە چێتە سەر مینبەر ئەولیای خوایە کە دابەزێتە خوارە و شەیتانێکە بۆ خۆی، ئەخر نابێ ئاوە. گوڵە جوانەکانم، سێریۆ بە هەموو دەقەی خوا و لەبیر بێ، شەرم لە مولەو مەکە، شەرم لە ئەڵڵا بکە، زانە ئەڵڵا چاوی لێتەوەیە. بۆچی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم پێمانە فەرمێ لا یزنی الزانی حین یزنی وهو مؤمن ولا یسرق السارق حین یسرق وهو مؤمن؟ ئەڵێ زیناکەر لە کاتی زیناکە ئیمانی نییە، ئەو کەسەی زیناکە لە کاتی زینا ئیمانی نییە. بۆ تۆ ئەگەم زانی باوکت کە شەرمی لێکەی، مامت، مامۆستای مەکتەبەکەت، مەلای مزگەوتەکەت، ڕیش سپێکی تایفەکەت زانی چاوی لێتە ڕوودێ زیناکەیت، پێدەکرێ زانی خەڵکێکەوە چاوی لێتە؟ پێدەکرێ؟ نا. ئەی بۆچی کایکەی تۆ ڕی باوەڕ بەخوا؟ دیارە لەو کاتەیە هەست بەبوونی خوا ناکەی، بۆیە لەو لحظەتەیە کو چۆن جلەکانی بەرێ داکەن و ئیمانەکەشت ناکەنەوە. ئەی ناگە تۆم زانی ئەڵڵا چاوی لێتەشتی وا ناکەی، ئەی دزی کردن بە هەموو عالم چاوی لێ نەبێ، لە ملێ بەند دینارێک لەویا کەوتۆ هەڵێگرمەوەی خەمۆ شوێنی خۆی، خوا چاوی لێیە. ئەگەر دزی و کرد کەواتە تۆ ایمانی بە ئەڵڵا نیەکەوە، ڕەقیبە بەسەرتەوە ئاگای لێتە. کردەوەی جوان و ڕەفتاری جوان خەڵک ڕاکێشە بۆ ئیسلامەتی. ئەگەرتانەوێ خزمەتی ئەم دینە بکەن، ببن بە مانخواز بۆ ئەم ئیسلامە، ئەمتانێ ببن بە مامۆسای سبەینێ خەڵک چاوتان لێ بکە. زۆر فێری فەنەکانی قسەکردن و زمان مەبە، ئەوە باشە قسە بۆ خەڵکەی، بەڵام پێشەوە بێ ڕەفتارەکە و چاکەیت، ئەبێ ئەخلاقت چاکەیت، بۆی خەڵک خۆشی بێیت. لە خاتۆ عایشەیان پرسی، وتیان دایکی مسلمانان، ئەخلاقی پێغەمبەر صلی الله عليه وسلم چی بوو؟
شو الوصي اخلاقي رسول الله مع ابو صلى الله عليه وسلم؟ فالمي كان خلقه القران. اخلاقي في غمر صلى الله عليه وسلم بس قران. قران اخرته شيء الله في غمر كنوتي صلى الله عليه وسلم.